ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لێبێت و لەگەڵتان بەردەوامین. دەڵێن سینەما سیحرە، بەڵام ئەم سیحرە تەنیا نییە، بەڵکو یان بڵێن تەنیا نواندن و ئەکتەر و کامێرا و ئەو شتانی کە لە فیلمێکە لە سینەمایەکە بەکارهێنرێت تەنیا ئەوانە نییە، بەڵکو ئەکرێت بڵین کە لە پشت هەر ئەکتەرێکی سەرکەوتووەوە دەستێکی شارەزا هەیە کە ناسنامەی ئەو کارەکتەرە داڕێژێتەوە. ئارایشتی سینەمایی تەنیا ڕەنگکردنی ڕوخسار نییە، بەڵکو ئەکرێت بڵێین زمانێکی بێدەنگە بۆ گێڕانەوەی ژان، تەمەن، مێژوو و چەند لایەنێکی دیکەی ئەو کارەکتەرە یان ئەو کەسایەتییە. دامەزراوەی ڤیم وەکو کاری هەمیشەییان وەکو پرۆژەکانی دیکەیان لە ڕێگەی پرۆژەی ئارت فرۆش و ڤیم میدیاوە دەرگایەکی نوێی کردەوە بە ڕووی ئەو کەسانەی کە خوازیارن خوازیاری ئەوەن کە فێری ئارایشتی میدیایی یا مەیکەپی ئەفو سینەمایی ببن، ئەوەندە لە میدیای کارەکەین بۆیە ئەڵێم میدیا، مەیکەپی سینەمایی ببن و حەز بەم هونەرە ئەکەن و ئەشیانەوێت لەم هونەرەیە بمێنەوە وەکو مەیکەپی سینەمایی و بیکەنە پیشەی خۆیان. گفتوگۆ لەسەر ئەم پرۆژەیە، گفتوگۆ لەسەر ئەم خولە ئەکەین لەگەڵ زۆر بەڕێزان، مامۆستا بەرزان عیسمەت وەکو مامۆستای خول لە هەمان کاتدا وەکو مامۆستای پەیمانگای هونەرە جوانەکان بە خۆشحاڵیەوە کە لێرە ئامادەیی هەیە و خاتوو ڕەبەن عیزەت وەکو ڕێکخەری پرۆژەی ئارت فرۆش. سڵاوتان لێبێ و زۆر بەخێر بێن. سڵاو سپاس. زۆر بەخێر بێن. خاتوو ڕەبەن، پرۆژەی ئارت فرۆش و ڤیم میدیا هەمیشە دەست بۆ خاڵە سەرەکیەکان ئەبات و دەست بۆ کۆمەڵێک شتە بات کە زۆر کاری پێویستە و ئێوە ئەو شتانە ئەدۆزنەوە، بەڕاستی مەیکەپی سینەمایش یەکێکە لەو خاڵانە کە بەڕاستی پێویستە کاری لەسەر بکرێت، چۆن بوو بیرتانەوە کردەوە ئەم خولە بکەنەوە بۆ کۆمەڵێک گەنج یان بۆ کۆمەڵێک کەس کە خولیای ئەم هونەرەیان هەیە؟ زۆر سوپاس سەرەتا بۆ بەڕێزت. وەکو دیارە کە ئێمە وەکو پڕۆژەی ئارتفرۆش بە بەردەوامی ئەو خولە جیاواز و گرنگانە ئەکەینەوە کە ئەزانین لە ناو کۆمەڵگەیا پێویستە هەبێت یاخود ئەو ئەتوانم بڵێم ئەو خولانە ئەکەینەوە کە داهاتوویەکی هەیە، تەنها خولێک نییە کەسەکان بێن لە ناو خولەکەیا کۆمەڵێک شت فێر ببن و دواتر بیریان بچێتەوە، بەڵکو ئێمە خولەکانمان ئەمانەوێت تەئسیرێکی درێژخایەنی هەبێت لەسەر ئەو بەشداربووانەی کە بەشداری خولەکە ئەکەن. بۆیە ئێمە بۆ ئەمساڵ یەکەمین خولمان ڕاگەیاند، خولی مەیکەپی سینەمایی لەگەڵ ڤیم میدیا، بەو پێیەی کە ڤیم میدیا خولی دووهەمی فیستیڤاڵی فیلمی کوردی مۆبایلی ڕاگەیاند، بۆیە بەلای ئێمەوە گرنگ بوو لە لایەنی هونەری و هەروەها سینەماییەوە ئێمە خولێکی هاوبەش بکەینەوە کە تیایا کۆمەڵێک فێرخواز سوودمەند بن. سوودمەندیەکەیان تەنها بۆ ئەوە نەبێت کە فێری ئەم تەکنیکانە بن، ئەم مەیکەپە سینەماییە ببن و دواتر با بڵێین بەجێی بێڵن خولەکە، بەڵکو هەنگاوێک بێت بۆ ئەوەی ئەو کەسانەی کە ئەیانەوێت لە مەجالی سینەمایا ئیش بکەن، وەکو خۆت ئاماژەت پێکرد کە بابەتی سینەما تەنها چەند لایەنێک نییە، مەیکەپی سینەما یەکێکە لە لایەنە زۆر زۆر گرنگەکان لە ناو ئەوەی کە تۆ چی پیشانی بینەرەکەت ئەیت. بۆیە بە گرنگمان زانی ئەم خولە بکەینەوە و هەتاوەکو ئێستا 5 ڕۆژی خولەکەمان ڕۆیشتووە کە لە ڕۆژی 22 ی دووەوە دەستی پێکردووە هەتاوەکو 4 ی سێ بەردەوام ئەبێت. ڕۆژانە 2 کاتژمێر خولەکە بە بەردەوامی ئەخوێنرێت و هەنێ جار زیاتر ئەبێت بە بۆنەی ئەوەی کە کارەکانمان تەواو نابێت و مامۆستا بەرزانیش مامۆسایەکی بەڵێ مامۆسایەکی زۆر جدیە، هەتاوەکو کارەکانمان تەواو نەبێت خولەکە بەجێ ناهێڵین و هەتاوەکو ئێستا ئێمە 30 فێرخواز لەگەڵمان بەشدارن و لە کۆتایی تەواوکردنی خولەکە لە کاتی ئەو کاتژمێرانەی کە دانراوە لەلایەن ئێمە وەکو سیستمێک پێویست دەکات تەواوی کاتژمێرەکانی تەواو بکات و بڕوانامەی بەشداری کردنیان پێ ئەبەخشین بۆ ئەوەی ئەم فێرخوازانە بتوانن لە داهاتووە کار لەسەر ئەم پیشەیە بکەن کە وەکو پیشەیەکی بەربڵاو لە دنیایا باوە و ئێمەش بە بەردەوامی کار لەسەر ئەوەکەین کە کۆمەڵێک پیشە بخەینە ناو گەنجەکانمانەوە کە بتوانن لە ڕێگەیەوە داهاتیان دەست بکەوێت و بە دوای ئیشا نەگەڕێن لە داهاتووە و بتوانن لە زۆربەی مەجالەکانی کە کاری لەسەر ئەکرێت و بەتایبەتی لە دنیای ئەمڕۆیا بتوانن دەستێکی هونەریان هەبێت و دەستی کاریان هەبێت تاوەکو داهاتی سەربەخۆی خۆیانی لێوە بەدەست بێنن. دەستان خۆش بێت مامۆستا سڵاوت لێبێ لەم کاتەوە باش دەستت خۆش بێت چەند ڕۆژێکی خولەکە ڕۆشتوو چەند ڕۆژێکیشی ماوە باسێکی خولەکەم بۆ بکە و من لە پێشەکیەکەشا باسی مەیکەپی میدیایی و مەیکەپی سینەماییم کرد جیاوازی هەیە؟ ئەگەر ئەو دوو جیاوازیەشم بۆ بکەیت. خۆشحاڵم کە ئەمڕۆ لێرەم. دەربارەی سینەما قسەت کرد کە پێت وابوو جادووە. بەڵێ هەندێک لەوانە کۆکن کە پێیان وایە بەشێک لە هونەری سینەما جادووە لە ناو لەشی ئەکتەرەکەیە، لە ناو دەموچاوی ئەکتەرەکەیە. ئێمە بۆی کە فیلمێ دروست کەین، حیکایەتێ دروست کەین، بێگومان پێویستیمان بە هونەری ئارایشتە. هونەری ئارایشت پێویستیمان پێیەتی بۆی کە پاڵەوانێکی ڕاستەقینە دروست کەین. ئێمە نزیکەی پێنج ڕۆژە بەردەوامین، هەموو ڕۆژێ دوو کاتژمێر بە شێوازی عەمەلی ئامادەیی هەیە خولەکە. بێگومان 9 ڕۆژە خایەنێ. بڕیار بوو سەرەتا یەک مانگ بخایەنێ لە هەفتێکا بۆ نمونە دوو ڕۆژ یا سێ ڕۆژ بێت دواتر وتمان بۆی کە ئیشەکە هی نەبێت مەسەرەن هەندێک زەمان هەیە دوور نەبێت بۆ ئەوانی کە هەندێکی تیا بۆ من کاتم نییە بۆی کە بە ئیدامەی هەبێ ڕۆژەکان بۆیە ئەمان وا پێیان باش بوو کە بیکەین بە 9 ڕۆژ بە بەردەوامی لەسەر یەک. دەستان خۆش بێت. چ جیاوازیەک هەیە لەو موادانەیە کە بەکارێ هێنن یان چ جیاوازیەک هەیە لە مەیکەپی سینەمایی و میدیاییە؟ بێگومان جیاوازی زۆر هەیە، هەموو ئەو شتانەی کە ئێمە بەکاری هێنین شتی زۆر زۆر سینەمایین، واتە لەسەر ئاستی دنیا ئیشی پێ ئەکرێ. بێگومان جیاوازی گەورە هەیە لە نێوان ئارایشت کردن بۆ بەڕێزتان کە لێرە ئەم بەرنامەیە بەڕێوە ئەبن لەگەڵ ئەوەی کە ئەکتەرێک لە ناو فرێمێکی سینەماییە ئامادەی هەیە و ئاکتی خۆی ئەکا. جیاوازی گەورە هەیە بێگومان. تۆ کەسێکت هەیە بە تەنها حکایەت خوانێکە هەواڵێکت بۆ خوێنێتەوە یا شتێک بەڵام لە ناو فیلمێکە لە ناو درامایەکە تۆ بیتە حکایەت خوان هەڵگری چیرۆکی ڕووداوی کەسایەتی کۆمەڵایەتی background ی دەروونی هەموو ئەمانە ئەبێتە یەکەیەک لە ناو لە ناو یەک فیلمی سینەماییە کە هەموو ئەمانە ئەبێتە حکایەتێکی زۆر باش بۆی کە تۆ فیلمێکی باش دروست کەیت. هەموو ئەکتەرێک پێویستی بە مەیکەپ هەیە؟ بەڵێ بێگومان. دەست خۆش ڕەوان خان بێمەوە لای بەڕێزت لەوکو لە قسەکانی بەڕێزیشدا باست کرد و وەکو لە خولەکەشا داتا ناوە کە ئامانجی سەرەکی ئەم خولە بۆ دەستخستنی هەلی کارە بۆی کە ئەو گەنجانی کە لەم خولەیە بەشدارە بن بتوانن کارێکیان دەست بکەوێت لە ڕێگەی ئەم خولەوە یان خولیای ئەم هونەریان هەیە لە ڕێی ئەم هونەرەوە بتوانن لەم هونەرە بمێننەوە و کاریان دەست بکەوێت. ئێوە تەنیا لە دوای ئەم خولەوە بڕوانامەیەک بە بەشداربووەکان ئەیەن یان نەخێر ئێوە پلانتان وایە کە شوێنی کار بۆ ئەم کەسانە بدۆزنەوە و و بتوانن بەردەوامیان هەبێت یان لەگەڵ خۆتانا بمێنەوە؟ بەڵێ سەبارەت بەوەی کە لە دوای کۆتایی هاتنی خولەکە بە دڵنیایی وەکو باسم کرد و کاتژمێرانەی کە دانراوە بۆ هەر فێرخوازێک پێویستە کا کاتژمێرەکانی خۆی تەواو بکات و دوو ڕۆژی کۆتایی خولەکەمان تایبەتە بێت بە تاقیکردنەوە لەسەر ئەو بابەتانەی کە فێری بوون لە ماوەی خولەکەیا، هەموو ئەو تەکنیکانەی کە ئەخوێنرێت لە ماوەی ئەم چەند ڕۆژەی خولەکەی ئێمەیا، پێویست دەکات هەر یەکێک لە فێرخوازەکان ئەوەی کە فێری بووە بە شێوازی تیۆری و پراکتیکی تەتبیقی بکاتەوە. لە دوای ئەوەی کە کاتژمێرەکانیان تەواو کرد و لە تاقیکردنەوەکانا سەرکەوتنیان بەدەست هێنا، بە دڵنیاییەوە ئێمە بڕوانامەی بەشداریکردنیان پێ ئەبەخشین کە ئەمە بڕوانامەیەکە ئەتوانن لە دوای تەواوکردنی خولەکە کاریان پێی دەست بکەوێت. بە دڵنیاییەوە هەموومان شارەزای ئەوەین کە لە ناو کوردستانە ئەم ئیختیساسە ئەم با بڵێین تایبەتمەندییە کەمە ئیتر نازانم ئەکرێ هۆکارەکەی هەرچیەک بێت بەڵام وەکو ئیختیساسێکی کە کەسێکی زۆر بەتوانا لەم مەجالەیە ئیش بکات بەڕاستی ئەتوانم بڵێم بە پەنجەکانی دەست ئەژمێرێن بۆیە ئێمە بەلامانەوە گرنگە کە ئەم تایبەتمەندییە بڵاوە پێ بکەین لە کاتێکا کەسێک بەدوای کەسێکا ئەگەڕێت کە ئارایشتی سینەمایی بۆ بکات، مەیکەپی سینەمایی بۆ بکات، ئەو کاتە ئیختیاری زۆری لەبەردەستا ئەبێت، ئەو کاتە توانێت لە جیاتی ئەوەی کە کەسێک زۆر کات لەوانەیە بە نموونە مامۆستا بەرزان کە کەسێکە professional ە لە بابەتەکەیا کەسێک بیەوێت مامۆستا بەرزان ببات بۆ فیلمێکی با بڵێن یاخود درامایەک کاری مەیکەپی سینەمایی بۆ بکات بەڵام لەوانەیە. کەواتە ڤیم لە ڕێی ئەم خولەوە درگایەکی بە ڕووی ئەم فێرخوازانەیا کردەوە بەڵام ئەو فێرخوازە لە دوای ئەم خولەوە دەرگای تری زۆری بە ڕووا کرێتەوە. بە دڵنیایەوە بە دڵنیاییەوە لەبەرئەوەی ئەم تایبەتمەندییە ئەم پیشەیەی کە ئەم فێرخوازانە فێری ئەبن دەرگای کارکردنی زۆری هەیە. ئێمە بە بەردەوامی ئەبینین کە فیلم هەیە، دراما هەیە، ڕیکلام هەیە، یاخود هەر لە تەلەفیزۆنەکانا بەرنامە تەلەفیزۆنیەکان یانی ئەکرێت هەر یەکێک لەم فێرخوازانە لە داهاتووا بتوانن لە شوێنێکی گونجاو ئەو بەهرەی کە فێری ئەبن، ئەو توانایی کە لە ناو ئەم خولەیا فێری ئەبن بەرجەستەی بکەن. دەستت خۆش بێت مامۆستا گیان بۆ من لە فێرخوازەکان وەکو فێرخوازەکان چ شتێک سەرەتایە پێویستە وەکو ئەلف و بێ وایە پێویستە ئەم کەسانە کە وەکو فێرخوازێک لەم خولەی بەڕێزتا بەشدارە بن وەکو مەیکەپی سینەمایی لە ئێستایا بیزانن. لە ڕاستیا ئەوانەی کە لەوێ بەشدارن تیایەتی و پێشتر ئیشی کردووە لە فیلمە لە درامایە لە ڕیکلامە تیاشایەتی بدایەتیەتی. ئێمە چیمان کردووە بۆ ئەوەی کە جیاوازی نەبێت لە نێوان ئەوانە هاتووین لەو لەحزەی کە کەسێک چۆن ئارایش دەکات لە خاڵی یەکەمەوە چۆن دەست پێ دەکات چۆن کۆتایی پێنێ لەوەوە دەستمان پێ کردووە ئێستا چووینەتە ناو قوڵاییەکەوە ئێستا لە قۆناغی. برین، شوێن فیشەک، سووتاوی، قاڵب کردین، ئێستە لەوەین. واتا بۆی کە جیاوازی نەبێ ئەوی کە دانیشتووە. ئێمە هەوڵمان ناوە لە بیدایەتەوە بیێنین هەتا ئەو لەحزەی کە چۆن ئەبیتە کەسێکی زۆر باش و شارەزا لە ناو کاری گریمە. بە تەنها 9 ڕۆژ بەس نییە. بەڵام بێگومان ئەمە هەنگاوە زۆر زۆر باشە بۆی کە تۆ وردە وردە پیشەییەن بیتە ناو ئیشەکەوە. باشە تا چەند پێویستە کە لایەنی دەروونی ئەم کارەکتەرە بناسیت ئەو کارەکتەرەی یان ئەو ئەکتەرەی کە ڕۆڵی ئەم کارەکتەرە بینێت کە مەیکەپی بۆ ئەکەیت وەکو مەیکەپی سینەمایی؟ بێگومان من پاڵپشتێکم هەیە کە خەیاڵی نووسەرەکەیە، سیناریۆکەیە، دواتر خەیاڵی موخریجەکەیە، هەموو ئەمانە بۆ من کۆمەکم ئەکا بۆی کە بزانم ئەوەی کە من دروستیەکەم و ئەو کەسایەتی کە دروستیەکەم کێیە. لە کام سەردەمایا ژیاوە؟ ئایا ڕیشی هەیە، سمێڵی هەیە، ستایلی قژی چۆن بووە، جلوبەرگی چۆنە؟ هەموو ئەمانە هاڕمۆنین بۆی کە لە دواجارا بگەین بە پاڵەوانێکی ڕاستەقینە. بەڵێ بێگومان. باشە ئەگەر شتێک هەبێت، خاڵێک هەبێت نووسەرەکە، دەرهێنەرەکە درکی پێ نەکردبێت، ئەو کەسێک کە مەیکەپی سینەماییەکە دەتوانێت لە ڕێی ئەم مەیکەپەوە، لە ڕێی ئەم کارەوە کە کردوێتی، درک بەو خاڵە بکات یان ئەو خاڵە پیشان بات؟ بەڵێ باسی ئەومان کرد لە دووەم ڕۆژی دەورەکەیا بوو خەیاڵی ئەو کەسەی کە ئیشی هینت بۆ کا گریمت بۆ کا زۆ گرینگە بۆ خەیاڵی موخریج بۆ نووسەرەکە واتۆ واتا تۆ لە دیدگای ماکیاژەوە سەیری ئەو پاڵەوانە ئەکەی ئایا لە کوێ نەقسی هەیە ئایا لە کوێ پێویستی بەوەیە کە ڕیشی بۆ دانی سمێڵی بۆ دانی قژی بۆ دانی ئایا ئەوەی کە نواندنی تیاکە پێشتر ئەم پیاو ئەم پیاوەمانە بوو ئایا خاڵی پێوەیە برینی پێوە بووە نیشانەیەکی پێوەیە هەموو ئەمانە ئارایشت ئەتوانێ بگا بەم پاڵەوانە. دەستت خۆش بێت خاتوو ڕەبەن، کێن بوون ئەو کەسانەی کە بەشداریان کرد لەم خولەیە؟ بەڵێ ئێمە هەموو خولەک کە ئەیکەینەوە بە دڵنیایەوە لە دوای بڵاوکردنەوە و ڕاگەیاندنی خولەکە فۆرمێکی بەشداریکردن بڵاوەکەینەوە کە لەناو ئەم فۆرمەیە کۆمەڵێک زانیاری نووسراوە پێویست دەکات کە ئەو کەسانەی خوازیارن بەشداری بکەن لە خولەکانە ئەم زانیاریانە بۆ ئێمە پڕ بکەنەوە لەناو فۆرمەکە. لە دوای فۆرمەکان یەتە بەردەستی ئێمە، ئێمە بە وردی هەموو فۆرمەکان ئەخوێنینەوە، لەگەڵ مامۆستا بەرزانیش بە هەمان شێوە ئەو کەسانەمان ئیختیار کردووە کە بەڕاستی هەدەفێکیان هەیە، مەبەستێکیان هەیە لە فێربوونی ئەم خولە. زۆر کەس هەیە بە نموونە زۆر بە سادەیی وشەیەکی نووسیوە تەنها بۆ ئەوەی فۆرمەکە بنێرێ. بە تەئکید ئێمە ئەبێ ئەوە لەبەر چاو بگرین کاتێک کەسێک ئەیەوێت بەشداری خولێک بکا کە خولێکە، وەکو باسمان کردووە ئێمە لەگەڵ مامۆستا بەرزانیش ئەم خولە خەڵک شارەکانی بۆ ئەبڕێ وڵاتی بۆ ئەبڕێت و پارەیەکی زۆر ئەیات بۆ ئەوەی بەشداری لە خولێکی لەم جۆرەیا بکات ئێمە هاتوین بێ بەرامبەر خولێکی لەو جۆرەمان کردووەتەوە بە دڵنیاییەوە ئەبێت ئەو کەسانەی کە وەرئەگیرێن لەناو خولەکەیا کەسانێک بن کە شایستە بن خۆشحاڵانە ئێمە. چ میکانیزمێکتان هەبوو بۆ بۆ ئەو کەسانەی کە فۆڕمەکەیان پڕکردۆتەوە ئەو کەسانە هەڵبژێررێن کە شایستەن بەڕاستی حەزیان بۆم هونەرە هەیە نەک کەسانێ هەبن کەسانێک بن کە بەشدار بن لە خولەکەیا تەنیا لەبەر ئەوەی کە خولەکە بێ بەرامبەرە. بەڵێ وەکو باسم کرد کۆمەڵێک ئێمە پرسیارمان دانابوو لە ناو خولەکە بەبی بەپێی جوابی پرسیارەکان ئێمە کەسەکانمان هەڵبژاردووە یاخود گرنگی یەک خاڵ هەیە زۆر کات پرسیارمان لێ ئەکەن لەسەری، ئایا تەمەن مەرجی سەرەکیە بۆ ئەوەی ئێمە کەسەکان وەربگرین لە خولەکە؟ بە دڵنیاییەوە تەمەن مەرجی سەرەکی نییە لە لای ئێمە، گرنگ ئەوەیە تەمەنی جیاوازی تیایە. بەڵێ تەمەنە جیاوازەکانی تیایە، ڕەگەزی جیاوازی تیایە، ئەکتەری گەورەی تیا بوو، بزەبت. کەسانی کە بەشدار بوون بینیم. بە دڵنیاییەوە، بۆیە ئێمە خۆشحاڵانە لە کۆی سەروو 110 فۆڕم کە پڕ کرابۆوە توانیمان 30 کەس ببورە 30 فێرخواز وەربگرین تاوەکو لە کۆرسەکەمانە بەشداری بکەن و لە کۆتایی یا کۆرسێکی زۆر سەرکەوتوانە و ببن بە خاوەنی پیشە و داهاتی خۆیان. چۆن ئەبێتە پاڵپشتێک بۆ فیستیڤاڵی فیلمی کوردی مۆبایل؟ بەڵێ. چۆن بەشدارەبن ئێوە وەکو ئەم خولە؟ بەڵێ وەکو باسم کرد لە بیدایەتا ئەم خولەکە کراوەتەوە. ڤیم میدیا و هەروەها پرۆژەی ئارترۆش بەیەکەوە خولەکەمان کردووەتەوە. کۆمەڵێک کەس لە ناو با بڵێین خولەکەمانە بەشداریان کردووە کە کاری دەرهێنان ئەکەن کە بە نمونە ئەکتەرن لە ناو دراما یاخود لە فیلمەکانە بۆیە گرنگ بوو لە لای ئێمە لە کاتێکا کە ئێمە فیستیڤاڵەکەمان ڕاگەیاندووە کە خولی دووهەمی ئەکرێتەوە. کۆمەڵێک کەس هەن کە ئەیانەوێت فیلم بە مۆبایل دروست بکەن، لەوانەیە ئەم فیلمانە بیەوێت فیلمێکی مێژوویمان بۆ بگەڕێنێتەوە بگێڕێتەوە یاخود بەسەرهاتێکی مێژوویمان بۆ بگێڕێتەوە، بۆیە لەم کاتەیا پێویستی بە ئەکتەرێکە کە ئەم ئەکتەرە وەکو ئەکتەرێک لێ بکا بە نموونە 60 ساڵ پێش ئێستا یا 50 ساڵ پێش ئێستا، بۆیە بە ئەکیدی ئەم کارە کە بیەوێت بیکات لە کارەکتەرێکە پێویستی بەوەیە کە مەیکەپێکی بۆ بکات سینەمایی بێت بۆ بەردەم کامێرە بێت بۆ بەردەم کامێرەی مۆبایلەکە بێت و هەروەها بتوانێت ئەو هەستەمان بۆ بگوازێتەوە کە بەڕاستی ئەم کەسە کەسێکە کە مێژوەکەی 50 ساڵ لەمەو پێشە بۆیە ئەم کارە. بە ئەتوانم بڵێم کەسێک ناکرێت کە تەنها ئارایشتێکی سادە بکات، بۆیە بە کەسێک ئەکرێ کە مەیکەپی سینەمایی بێت. لەم کاتەیا ئێمە کۆمەڵێک بەهرەمەندمان پێگەیاندووە، کۆمەڵێک کەس بەشداری خولەکەی کردووە کە ئەتوانێت مەکیاژێکی سینەماییت بۆ بکا، کەسێکت بۆ بگەڕێنێتەوە پێش 50 ساڵ یاخود بۆت بکا بە کەسێک کە بە نمونە تووشی ڕووداوێک بووبێت یاخود هەر یەکێک لەو مەجالانەی کە لەناو خولەکەیا ئەخوێنرێت. بۆیە بە دڵنیاییەوە ئەمە پاڵپشتییەکی سەرەکییە بۆ ئەو کەسانەی کە فیلم بە مۆبایل دروست دەکەن و ئەتوانن دەرهێنەرەکە لەبەرئەوەی ئەم کۆرسەی خوێنوە ئەزانێت ئێستە پێویست دەکات ئەو کارەکتەری کە لەناو فیلمەکەی خۆیا دروستی ئەکاتەوە کە نواندنی پێ ئەکات ئەزانێت ئەبێت چۆن بێت دەزانێت ئەبێ ئەو گۆڕانکاریانە چی بێت کە لەناو دەموچاوی ئەم کارەکتەرەیا یاخود لە هەر یەکێک لە بەشەکانی جەستەیا کە وەکو مامۆستا باسی کرد بابەتی برینمان هەیە بۆ نمونە شوێن فیشەکمان هەیە کۆمەڵێک بابەتی جیاواز ئەخوێنرێت. بۆیە دەرهێنەرەکە درک بەم بابەتە ئەکات یاخود گەنجێکە کە پێویستی بەوەیە کە بناسرێت با بڵێین فکرەیەکی هەیە ئەیەوێت بیکات بە فیلمێک لە ڕێگەی مۆبایلەکەی دەستیەوە ئەتوانێت یەکێک لەم فێرخوازانە بانگێشت بکات و بیەوێت کە ماکیاژی ئەو کارەکتەری بۆ بکات کە لەناو فیلمەکە دەرەکەوێت. سپاس بۆ تۆ مامۆستا بگەرێمەوە لای بەڕێزت. گرنگی ئەم خولانە، بەردەوامی ئەم خولانە تا چەند گرنگە و فێرخوازەکان تا چەند بە دەم خولەکەوە هاتوون و و حەزیان بە فێربوونی زیاتر هەیە لە خولەکەیا؟ لە ڕاستیا پێم وتن ڕۆژەکە کەم نییە تۆ دوو سەعات بێی بۆ دەورەیەک لە ژیانی خۆت دەبەخشی بە دەورەیەک بەڕاستی من چانسی ئەوم نەبوو چوومەوە شارێکی تر وڵاتێکی تر پارێکی باشم سەرف کرد بۆی کە فێری ئەمیشە بم بەڕاستی بەڵام ڤیم بە خۆشحاڵیەوە توانی کە مەسەلەن مەجموعەی موادی زۆر زۆر باش کە لەسەر ئاستی دنیا ئیشی پێ کرێت دابینی کە بۆی کە تەلەبە فێر بێ. بێگومان لە ئێستایا چەند درامایەک هەیە نمایش دەکرێت لە ڕاستیا بەشێک لەوانە خۆماڵی نین ئەوانەی کە دروستیان کردووە لە پشتی کامێرە تورکێکە یا فارسێکە. بێگومان گرینگە فیلمی کوردی یا سینەمای کوردی کورد خۆی دروستی کا نەک ئەوەی کە بێگانەیەک بێت بە پارەی وڵاتی ئێمە فیلم دروست کا یاخود دراما دروست کا. دەستان خۆش بێت سوپاس بۆ ئێوە سوپاس بۆ بەشداری کردنتان. زۆر سوپاس بۆ ئێوە بۆ کەناڵی کوردستان. دەستان خۆش بێت.